سڵاو قوتابیانی خۆشەویست، لەوانەیش تر لە گەلتان دەبم، ئەویش وانەی سێم لە بەشی سێم بە ناوی شکارکردنی نەخشە دووجا بە تەواوکردنی دووجا. وانەکەی پێشتر شیکارما شیتەڵ ماخین، دوای ئەوە شیکارمان لەسەر کرد، چەند زۆر شیتەڵێکمان ئێستەوە زۆرێشترە لە شکار کە داوات لێ دەکا بە تەواوکردنی دووجا لە بۆی شیکار بکەیت. پێشیان جین دێنە سەر نمونەیەک، ئەگەر هاتوو هاوکێشەکە، ئەگەر هاتوو هاوکێشەکە ئێکسی تێدانەوە بەس ئێکس تواندو بوو، ئەوە دەتوانی یعنی شیتەڵی بەکارنێنی، یەکسەر ڕەجی لە بەکار بینی. مەسەن بۆ نمونەیتمان ئێکس تواندو یەکسانە بە 9، یەکسەر ڕەجی لۆ بەکار دێنی، تواندو لەگەر ڕەجی دەڕوا ئێکس یەکسان دەێت. تەوان 9 لە ژێر ڕێک دێتە دەرێ دەبیتە 3 بە موجەب و بە سالب. شیکارەکەی بریتە لە 3 و سالب 3. دانیشتر مەسەن بۆ نمونە ئەگەر هەمان بی سێ ئێکس تواندو کەمی یەکسانە بە 74. تەماشاکەنێ لێرە دیسان بە هەمان شێوە هاوکێشەکە ئێکسی تێدانیە، یعنی بەس ئێکس تواندووە، یعنی واتە بەس پێویستی بە یەک ڕەگە. ئەگەر هاتوو ئێکسی لەگەر بوو دەبی بە ناچاری بچی شیتەڵی بکەیت، دەتوانی بە ناچاری بچی، یعنی ئەو کاتی بە ناچاری شیتەڵ. ئێستا لێرە شیتەڵی ناوی یەکسەر ئەمە ڕەگەشی لێن، بەڵام پێش ئەوەی خۆم لەو توانێ ڕزگار کەم بە ڕەگی تەماشا دەکەم ئێکس تواندووەکە ژمارەی لەگەڵ لە پێش و لە پاش. ئێستا سەرەتا ئەو سالبیەکەی دەبین ئەوبەری دەبتە 3 ئێکس تواندوو یەکسانە 74. طبعا سالی بگدێتەوە لای دەبتە موجەب یەک 74 کۆ یەک، ئەو سال بدێتەوە لای دەبتە موجەب. 3 ئێکس تواندوومان هەیە، ئەو لای دەبتە چەند؟ دەبێتە 75. ئێکس تواندووەکە 3 لەگەرە بەجاران چ بەکاردێنین؟ دابەش 3، دابەش 3 لەگەر 3 دەڕوا، کەواتە ئێکس تواندوو دەکاتە 25. هێشتا نرخی ئێکسمانە دیتەوە، چونکە لە برێتوانی لەگەرە توان بەس دەڕوا بە بەکارهێنانی ڕەگ، ڕەگ لەگە توانی دەڕوا، کەواتە ئێکس یەکسانە بە موجە 5 و سالب 5. ئەوە پرسیار ئەگەر هاتوو ئێکسی تێدا نەبوو. هەیتمان ئەگەر هاتوو قوتابیان تەماشای ڕکەن، ئەگەر هاتوو ئێکس تواندوو ئەجا ئەو ژمارەیەکە لەگەری بوو بردمانە دەرەوە، ئەگەر یەکسان بوو بە ژمارەیەکی موجەب هەروەکو ئەوەی تازە ئێکس تواندوو یەکسان بوو بۆ نمونە 36، ئەوە دوو ئەنجامی هەیە، دوو شکاری هەیە. ها تەماشاکەنێک گوتمان ڕەژی لێ دەدەین، تواندوو لەگەڵ ڕێژ دەڕوا، ئێکس یەکسان دەبی بە 6 بە موجەب و بە سالب. ئەگەر هاتوو یەکسان بوو بە 0، ئێکس تواندوو یەکسان بوو بە 0 کە ڕێژی دادەنێین، تواندوو لەگەڵ ڕێژ دەڕوا، ئێکس یەکسان دەبێت. طبعا 0 لە ژێر ڕێک دێتێ دەبتە 0، موجەب سالب نییە. هەر کەواتە لێرە ئەگەر هاتوو ئێکس تواندوو یەکسان بوو بە 0، یەک ئەنجامی ئەویش 0. دێنە سەر ئەگەر هاتوو ئێکس تواندوو یەکسان بوو بە ژمارەیەکی سالب، مەسەلەن بۆ نمونەیتمان ئێکس تواندوو یەکسانە بە سالب 9. کاتێک شیکار دەکەین تواندوو لەگەڵ ڕێژ دەڕوا، ئێکس یەکسانە، تەماشا دەکەن لەو بەری سالب لە ژێر ڕەگە، ئێ سالب لە ژێر ڕەگ ژمارەیەکی ناڕاستە، کەواتە دەڵێن شیکاری نییە لە ژمارە ڕاستیەکان. دێنە سەر پرسیاری ترمان هەیە هەر لەسەرەوەی تەماشاکەن قوتابیان. ئەلێرە لە بۆ ئەوەی من ئەو یەکسەر ئەوەی شیکار بکەم دەبێت نرخی ئێکس ببینم، نرخی ئێکس بە تەنیایی تەماشا دەکەم 3 لەگەر ئەو 3 ناتوانم بیبەمە ئەو بەری، لەبەرەوەی لە ناو کەوانەیەکێ توانین لە سەرەتا دەبی خۆمان لە توانەکە ڕزگار بکەین. بەچ توان بەس دەڕوا بەڕەک، توان توانەکە لەگەڵ ڕێژ دەڕوا دەبتە چ چ دەمێنێتەوە؟ دەبتە x کۆ سێ. یەکسانە تەبعەن 16 لە ژێڕەک دێتە دەبیتە چار بە موجەب و بە سالب. تازۆمان گوتمان ئەگەر هاتوو یەکسان بوو بە موجەب ئەوە دوو ئەنجامی دەبی. ئەوجە ئێستا دەڵێن x کۆ سێ جارێک یەکسانە بە چار، x کۆ سێ جارێک یەکسان دەکەین بە سالب چار. ئەوجە نرخی x دەبینینەوە، ئەو ژمارەیە لەگەڵ x ە لای دەبین دەبینە ئەو بەری دەبیتە سالب، ئەو بەریش بە هەمان شێوە x یەکسانە سالب چار لەو بەری هەیە، ئەو موجەب سێ دەستە و لای دەبیتە سالب سێ، کەواتە x یەکسانە بە چەند؟ سالب حەفت. نیشانیان وەکو یەکە کۆ دەکرێتەوە بە نیشانی ژمارە گەورەکە دەنووسی. ئەویان نیشانیان جیاوازە کەواتە کەمی دەکەینەوە. چار سێ لێ بڕۆ دەکات یەک بە نیشانەی ژمارە گەورەکە، ئەویش کە بریتیە لە چارەکە موجەبە دەبتە موجەب یەک، کەواتە شیکاریوەی بریتە لە یەک و لە سالب حەفت. دانێشترمان هەیە پرسیارەشکە ئەگەر لە هەوڵ بدەی ئەو نمونەیە تەمەشاکەنێ. ئەها قوتابیان ئەلێرە دەمەوێت ئەمە ئەوە شیکار بکەم، ئەم هاوکێشەیە لە بۆ شیکارکردن مەبەستمان ئەوەیە نرخی x ببینەوە. x ەکە سالب دووی لەگەرە دەمانەوێت ئەو سالب دووی لەگەرە، بەڵام لەبەرەوەی لە ناو کەوانێ توانین لەسەرە ناتوانین جوولەی پێ بکەن، دەبی چ بکەین؟ هەر دەستین ڕێژی بەکاردێن هەتا ئەو دۆ ئەو تواندۆمان لە کۆر بیتەوە. ئەو زە چ دەمێنێتەوە؟ x کەمی دوو دەمێنێتەوە، 25 لە ژێر ڕەگ دێتە دەرێ بە موجەب و بە سالب. ئەو جە دوایە دەبتە دوو هاوکێشە جارەکیان بە موجەب x کەم دوو یەکسانە جارەکیان بە سالب. ئەو جە شیکار دەکەین نرخی x ەکە دەبینە سالب دووکە دەست ئەو بەری دەبتە موجەب دوو، پێنجەکە هەر خۆی لەو بەریە. ئەوەشیان بە هەمان شێوە x ەکەی دەنووسی، ئەو سالب دووی دەبێ ئەو بەری دەبیتە موجەب دوو، سالب پێنجەکەش وەک خۆی دادەنێنەوە. تەماشاکەن قوتابیان. ئێ کەواتە نرخی x دەکات چەند؟ دەکاتە حەفت، پێنج و دوو دەکاتە حەفت. ئەلێرەش نرخی x طبعا نیشانیان جیاوازە کەم دەکرێتەوە بە نیشانەی ژمارە گەورەکە. کەواتە شکارێکمان کە ئێستا دێینە سەر نمونەشکە، ئەویش هەر وەکوانە، بەڵام ئەگەر هات یەکسان بوو بە موجەب یەکسان بوو بە سالب و هەروە یەکسان بوو بە سفر. ئەوانەمان باس کرد، بەڵام نمونە لەسەر حل دەکەین. تەماشاکەن یەکسانە بە ژمارەیەکی موجەب، کەواتە یەکسەر ڕەگی بەکاردێنیم لۆ، چونکە لە بەرەوەی توانمان هەیە، توان لەگەڵ ڕێژ دەڕوە، کەواتە x کەمی پێنج یەکسانە بە دووی موجەب و سالب. جارێکیان دەنووسم بە موجەب و جارێکیانیش دەنووسم بە سالب. هەر دەستن ئەو ژمارەیە کە لەگەڵ x ە لای دەبەین، نرخی x ەکەی دەبینینەوە دوو کۆ پێنجەکەی دەنووسم، چی لێ دێ؟ کەواتە x یەکسانە بە چەند دەکات؟ حەفت. ئەوەشان دەبەین ئەو بەری، کەواتە نرخی x دەکاتە سالب دوو خۆی لەو بەری، ئەو سالب پێنج دەستە و لای دەبێتە موجەب پێنج، کەواتە نرخی x یەکسانە بە موجەب سێ. نیشانە جیاوازە کەم دەکرێتەوە. تەماشا یەکەم قوتابیان، دەمەوێت خۆم لە توانێ ڕزگار کەم بە چ؟ بە ڕەگ. تەماشا دەکەم سالب کەتە بن ڕەگی، کەواتە شیکاری نییە. ئەلێرە قوتابیان تەماشا دەکەن ئەوە سفرە، ئەوە یەک ئەنجامی هەیە، چونکە لەبەرە سفر نە موجەب و نە سالب. ئاگادار بە کاتێک کە ڕەگی لێتە دەین توان لەگەڵ ڕێژ دەڕوا دەبتە x کۆ یەک یەکسانە بە چەند؟ بە سفر. ئاگادار بە نەنووسی سفر موجەب سالب. ئێ کەواتە ئێستا هەری یەک هاوکێشەیە، ئەو موجەبیەکە دەستە و لای دەبیتە سالب یەک، کەواتە یەک شکاری ئەویش بریتە لە سالب یەک. ئەو ئێستا دێینە سەر دیتنەوەی ئەو ژمارەی کە هاوکێشەکە دەکاتە دوجای تا دەڵێ ئەو ژمارە بۆ هەر بڕێ، ئەو ژمارە بۆ هەر بڕێک زیاد بکە تا ببێتە دوجای تاوە. ئەو تەبعەن لەسەر نمونەی سێم دەڵێ بە زیادکردنی نیو توان، توان، نیوەی توان دووی هاوخولکەی x بڕەکە دەبێتە دوجای تەواو. قوتابیان تەماشا ئێرەکەن، ئەگەر هاتوو هاوکێشێکمان هاتە پێشی گوتی بە دوجای تەواو حەلیکە چ دەکەین؟ ڕادەی ناوەڕاست کە بریتییە لە x، x توان یەک، ژمارەکەی پێشی دابەش دوو توانی دوو، هەر ژمارێک دەرس و دەبی ئەوە هەبی، ئەگەر نەبوو دەبی لۆی زیاد بکەی. تەماشاکەن قوتابیان ئێستا طبعا ئەوە x توان دوو a بریتە لە هاوکوڵکەی x توان دوو و هەروها b ش هاوکوڵکەی x سیش نەگۆڕی بێگۆڕاوە تەنها ژمارێک. ئێستا گە بمەوێ ئەمن. ئەو ژمارەیە ببینمەوە کە دەیکاتە دووجای تەواو، یەکسەر ڕادەی ناوەڕاست. خۆ لە ڕاستە دوو ڕادەیە، بەڵام کە دەڵێم ڕادەی ناوەڕاست چونکە شێوەی گشتیمان بەو شێوەیە. تەماشاکەن قوتابیان، ئەوە شێوەی گشتی بڕی دووجایە، ئەی x واندو کۆ b x زایدەن c. طبعا لێرە c هەر تێدا نییە، لێرە سفرە. ئەمە ئیش لەسەر ئەو ژمارەی دەکەین کە لە پێش x ە. چ لە پێش x ە؟ شەش. یەکسەر ئەو شەشە دابەش دوو دەکاتە چەند؟ دەکاتە سێ. یەکسەر توانی دوو دەکات چەند؟ نۆ. کەواتە ئەمە پێویستمان بە نۆیە. ئەوجا ئەوە دەبیتە دووجای تەواو. کەواتە چەندی لۆ زیاد دەکەم؟ موجب نۆی لە بۆ زیاد دەکەین. کەواتە چەندی پێویستە؟ نۆ. نۆمان لە بۆ زیاد کرد. پرسیارەشکە تەمەشاکەنە قوتابیان ئەلێرە ئەو جارە پێش x تەبعەن ئەمە ئیش بەس لەسەر ئەو ژمارە دەکەن کە لە پێش x ە. ئەو ژمارەی پێش x ی دابەش دوو تەماشا دەکەین سادە ناکرێ، یەکسەر توانی دوو یەکەین، یەکسەر 15 لەسەر دوو سادە ناکرێ، یەکسەر توانی دوو ئەنجامەکەی دەکاتە چ؟ طبعا 15 توان دوو دەکات 15 جارم 15 دەکاتە 225 لەسەر چار. پێویستمان بەوەیە دەبی ئەوەی لە بۆ زیاد کەین، کەواتە دەبتە x توان دوو کۆ 15 x زایدەن 225 لەسەر چار. ئەوە بۆ دووجای تەواو. ئەوجا دێنە سەر پرسیاری تکە، ئەوانش بە هەمان شێوە ڕادەی ناوەڕاست حەفت دابەش دوو دەکەین، طبعا دابەش نابی، یەکسەر توان دووی دەکەین، دەکاتە چەند؟ دەکاتە 49 لەسەر چار. کەواتە پێویستە چەندی زیادکەین؟ 49 لەسەر چاری لە بۆ زیادکەین هەتا بتە دووجای تاو. ئەلێرە تەماشاکەن قوتابیان چەندە؟ 16. ئەو شازدەیە دابەش دوو دەکات چەند؟ چار. یەکسەر توانی دوویکە دەبتە چەند؟ عەفوەن دابەش دوو دەبیتە هەشت. هەشتەکەی توانی دوو یەکەین دەبتە چەند؟ دەبتە 64. کەواتە بە چ دەبتە دوو جای تەواو؟ x توان دوو زایدن 16 x بە زایدن 64، پێویستی بە 64ە. دێنە سەر شیکارکەن. طبعا ئەوانەی تازە دەمە ئەو بڕێکی دووزای دەدایێ دەمانکردە دووزای تەواو بە طبعا ژمارەش نەخەزوو. ئەوزا ئێستا شیکارکردنی هاوکێشە دووزای تەواو بە تەواوکردنی دووزای تەواو. تەماشاکەن قوتابیان ئاگادار بە ئەو ژمارەی کە لەگەڵیتی دائیمەن زۆربەی کات ژمارەکەی لەگەڵیتی دەبی لای بدەین، چونکە ئەمە پێویستمان بە ژمارەیەکە کە بیکاتە دووجای تەواو. هەروەکو گوتمان ڕادەی ناوەڕاست ئەو ژمارەی کە لە پێش x ە دابەش دوو توانی دووی دەکەین و دەبێ هەمیشە x توان دوو پێشی یەک بیتن، ئەگەر پێش یەک نەبوو دەبی دابەشی ئەو ژمارەکەین کە لە پێش دێ. تەماشاکەن ئێستا لێرەوە x توان دوو پێشی یەکە، تاو هیچ مشکلی نییە. کەواتە یەکسەر چ دەکەین؟ دەڵێ بە تەواوکردن دووجا ئەوە شیکار بکە، هاوکێشەی x توان دوو کۆ شەش x کەمی 16 یەکسانە بە صفر شیکار بکە بە تەواوکردن دووجای تەواو. یاڵا تەماشاکەن قوتابیان یەکسەر ڕادەی ناوەڕاست کە بریتە لە شەش دابەش دوو دەکەین دەبتە چەند؟ دەبتە سێ. یەکسەر توانی دوو دەکات چەند؟ دەکاتە نۆ. کەواتە پێشمان بە چەندە؟ نۆ. ئایا ئەوە نۆیە؟ نەخێر. کەواتە یەکسەر بی بە ئەو دیوی. کەواتە x توان دوو کۆ شەش x هەر دەستین ئەو ژمارەیە کە سالب 16 دێتە وبەری دەبیتە موجب 16. ئەدی پێویستمان بەچی هەتا ببتە دووجای تەواو؟ پێویستمان بە نۆیە، موجب نۆ. ئێستا موجب نۆمان لەو زیاد کرد. ئەو زیادکردنی عەسیان کردە دووجا، کردە دووجای تەواو. یەکسەر مادام بووە دووجای تەواو یەکسەر دەکەینە کەوانەیەک توان دوو ڕادەی ناوەڕاست موجبە دەکەنە موجب ئەو شتە لە پێشخینتمان دوو x مان x لێرە دادەنێم، ئەوەش نۆش بریتە لە سێ جاران سێ سێیەکی لێرە دادەنێم، ئەو بەریش دەکاتە چەند؟ کۆی دەکەینەوە دەبتە 25. تەماشا دەکەن لێرە خۆمان دەمانەی خۆمان لە تواندوو ڕزگارکەین. طبعا تواندوو لەگەڵ ڕێژ دەڕوا چ دەمێنێتەوە؟ x کۆ سێ دەمێنێتەوە یەکسانە بە چەند؟ طبعا ئەو لاش لە ژێر ڕێک دادەنێ، 25 لە ژێر ڕێک دێت لێرە دەبێتە پێنجی موجب و سالب. تەماشا دەکەین ئەو x کۆ سێ یەکسانە بە دوو ژمارە. ئەمە پێشتر باسمان کردیە کاتێک تواندوویەک دووجای یەکسانە بە ژمارەش موجب ئەنجامەکە دوو ئەنجامی هەیە، سەوە دوو ئەنجامیە. جارێکیان x کۆ سێ یەکسان دەکەم بە پێنج. و جارێکیان x کۆ سێ یەکسان دەکەم بە سالب پێنج. هەر دەچین ئەو ژمارە کە لەگەڵ سێ لای دەبەین نرخی x دەنووسینەوە ئەو موجەب سێ دەستە و لای دەبتە چ؟ دەبتە سالب سێ. کەواتە x یەکسانە بە چەند؟ بە دوو. ئەدێ و لای ئەوەش بە هەمان شێوە موجەب سێکە دەبەین ئەو لای دەبتە چ؟ دەبتە سالب سێ. تەماشا دەکەن نیشانەیان وەکو یەکە کەواتە کۆ دەکرێتەوە شیکارەکە بریتە لە دوو لە سالب هەشت. دێینە سەر پرسیارەشکە تەماشاکەن قوتابیان لێرەش بە هەمان شێوە دەڵێ بە ئەمە شیکارکە بە تەواوکردنی داوای نەکرێت بەڵام مەوزوعەکە لەسەر هەندەیە ڕادەی ناوەڕاست کە x ەکەی ژمارەکەی پێشی یەکسەر 10 دابەش دوو دەکات چەند؟ دەکات پێنج. یەکسەر توانی دوو دەکاتە 25. ئایا لێرە 25 هەیە؟ نەخێر، کەواتە فڕێی دەدەرێ. x توان دووەکەی دەنووسین کۆ 10 x ئەو سالب 24 دەبەینە ئەوبەری دەبیتە 24 موجەب. ئەدی چمان پێویستە؟ ئەوەمان پێویستە دەبی ئەوەی زیاد کەن دەێ موجب 25. ئاگادار بە دائما موجب دائما موجبە ئاگادار بە چونکە دووجای تەواو ڕادەی سێمی دائما موجبە ئەوە سالبیش بوو ئەتو هەر بە موجبی دایدەنێ ئەگەر ئێرە سالب بوو ئەو سالب ئێرە وەرمەگە گەر وەرشگری بە تواندووەکەی بە دووجایەکەی دەبتەوە موجب کەواتە بە کوردەکە لێرە یەکسەر بە موجب دادەنێ ئێ ئەو لامان زایدەن 25 کرد دەبی ئەو لاش زایدەن 25 کەین ئێستا ئەوە مادەم ئەو ژمارەیە بەوەی دەبتە دووجا زیادمان کرد کەواتە ئێستا ئەوە دەتوانین شیتەڵ کەین بە دوو جای تەواو. ڕادەی ناوەڕاست موجە بە موجەبی دادەنێم دوو x x ەشی دادەنێم 25 پێنج توان دوو دەکاتە 25 ئەوە پێنجەکەم دانە دوو پێنجە ئەو بەری دەکاتە چەند؟ تەبەن ئەو بەریش کۆ دەکەیەوە دەبیتە 49. تەمەشا دەکەین دەمەوێت نرخی x ببینمەوە ئەوانەی لا بدەم سەرەتا تواندووەکەی لا دەبەم تواندوو لا دەکەوی بە چ بە ڕەگی ئەو بەریش ڕەگی لێ دەدەی کەواتە x کۆ پێنج یەکسانە بە حەفتی موجەب و سالب. تەمەشا دەکەن دوو ئەنجام یەک کەواتە x کۆ پێنج جارێکیان دەنووسم بە موجەب ئەو جارە x کۆ پێنج جارێکیان دەنووسم بە سالب. هەر دەچین ئەو ژمارەکە لە یەکسەر لای دەبەین x ەکە دەنووسم ئەو هەفتە دادەنێم لە شوێنی خۆتی موجەب پێنجەکە دەستە و لای دەبیتە سالب پێنج. ئێ ئەوە تەبعەن نیشانەیان جیاوازە کەم دەکرێتەوە هەفت پێنج لێ بڕوە دەبیتە دوو بە نیشانەی گەورەکە دەکەم موجەب دوو ئەوەشیان بالضبط ئەو ژمارەکە لەگەر x ە لای دەبەم سالب هەفت خۆی لەو بەریە ئەو موجەب پێنج دێتەوە لای دەبێتە سالب پێنج کەواتە x یەکسانە بە چەند کۆ دەکەێتە نیشانەیان وەکو یەکە هەفت و پێنج دەبتە 12 بە نیشانەی ژمارە گەورەکە دەکاتە دوو سالب 12. ئەوە لەسەر پرسیارەش دێنە سەر باری پێوانی هاوکەشە بڕگە هاوتا. تەمەشاکەن قوتابیان ئەوە تەبەن پێشی باسمان کرد ئەوە شێوەی گشتی دووجایە نەخشەی دووجایە تەمەشاکەنێ باری پێوانی ئەو شکلی هەیە ئاگادار بن ئەمە دەبی ئەو شکلی دروستکەن تەمەشا دەکەین ئەوە شێوەی پێوانەیە ئەها لێرە چ هەیە؟ کەوانێک هەیە x کەمی ژمارەیەک توان دوو ئەوە کو دروست دەبی؟ پێویستمان بە دووجای تەواوە جار وایە نەخشە دووجاکە دووجای تەواو نییە ئەتو دەویستی چ بەکاربینی چ ئەنجام دەی بە تەواوکردن دووجا ئەنجام دەی. لێرە پرسیارێک داواکاری پرسیارەکە چییە؟ دەرێ خاڵی سەر بڕگەی هاوتاکە کە بریتە لە H و لە K دائما H وەردەگرێت لێرە بەڵام بە عەکسی نیشانە سالب بوو ئەتو دەکەی موجەب موجەب دەکەی سالب بەڵام K یەکە بە نیشانەی خۆی و هاوکێشەی تەوەریش دائما x ەکە یەکسان دەکەی بەو ڕقەمێک کە لە ناو کەوانە لەگە x ە ئەویش H ەکەیە. هەتا نیم پرسیارش حل نەکەین وازح نابی تەمەشاکەنە قوتابیان. ئێستەوە دەڵێ هاوکێشە بڕگە هاوتە ئەوە بە شێوەی پێوانەیی بنووسە. تەمەشاکەنە قوتابیان. هەر دەستن چ دەکەن؟ ئەمە دەیهانە سەر شێوەی پێوانە. شێوەی پێوانەیی چ دەکەن؟ ئەو هاوکێشە دەنی سەرەتا دەبی x تواندوەکە ها تەمەشای ئێستا دووجای تەواو نییە. یەکەمین جار x تواندوەکە نابی هیچی لە پێش بیتن یعنی تو ژمارەیەک بە هاوبەش وەردەگری لەو دووی هاوبەش وەردەگری چ دەکەین؟ دەرن y یەکسانە دووی بە هاوبەش وەردەگری x توان دوو کۆ شەش x تەمەشا. دوو 12 کوڵکی هەردووکیان چەندە؟ دووە. دووم وەرگرتیە. دوو دابەشی دوو دەبتە یەک، ئەلێرە هیچ نامێ بەس x توان دەمێنێتەوە. 12 دابەشی دوو دەبتە شەش x. باشە ئەوە لێی وەرناگیرێ لە دەرەوە دەینووسین. چ دەکەین؟ دەڵێن y یەکسانە. تەماشا دەکەین ئەلێرە ئەمە ئەو شکلەمان دروست نەکردە باری پێوانەی گوتمان دەبی دووجا بیتن. ئێرە هەر دەستن چ دەکەین؟ کو ئەو هەبکەوانەی دووجا دروست دەبی دەبی تەواوکردن دووجا ئەنجام دەن. ئێوە تەواوکرد ئەوە دووجا تەواو نییە. تەماشا قوتابیان لێرە چ نەقسە ڕادەی سێیەم ژمارەکە ئەو ڕادەی سێیەمە کو دروست دەبی قوتابیان تەماشاکەنێ چ دەکەین؟ هەر دەستین ئەو ژمارەی کە لە پێش x ە دابەش دوو توانی دوو. شەش دابەش دوو دەبتە چەند؟ دەبتە سێ. توانی دووی دەکەی دەبتە چەند؟ دەبیتە نۆ. کەواتە پێویستمان بە چەندیە؟ کەواتە پێویستمان بە نۆی دەبی نۆی زیاد کەین. شەش x هەر دەستی نۆی زیاد دەکەین. ئاگادار قوتابیان ئەوە هاوکێشە نییە برێن لە لایەکی موجب نۆ لایەکەش موجب نۆ زیاد دەکەین. دەبی ئەمە سفری لۆ زیاد کەن سفر کاری یعنی ژمارەیەکی لۆ زیاد کەین کاریگەی لەسەر نەخشەکەی نەکاتن. ئێسەوە نۆم لۆ زیاد کرد دەکەمە ناقص نۆ، نۆ لەگە نۆی دەڕوا دەبتە سفر، یعنی کە ئەنەمە ئێسەم هیچم زیاد نەکردیا. کەوانی دادەخەمەوە زائیدەن 13. ئێستا هیچمان زیاد نەکردین چونکە لەبەرەوەی ئەوە نۆ کەم نۆ دەبتە سفر. ئێستا ئێرە کە ئەنەمە هیچمان زیاد نەکردین. بەڵام ئەمە ئیشمان بەچیە؟ ئەمە ئیشمان بەو موجب نۆیە. کەواتە ئەمن ئەوەی لا دەبەم دەڵێ y یەکسانە ئەو سالب نۆیەی دەبەمە دەرێ، بەڵام ئاگادار بە ئەوە لە ناو کەوانێ چێ لە پێش کەوانێ دوو بە کرداری جاران کە ئەوە دێتە دەرێ دوو بە جاران لێی دەدەین دەبیتە چ؟ با ئەوانە بنووسینەوە کۆ شەش x کۆ نۆ. وتمان ئیشمان بۆی نییە ئەوەی فڕێ دەنێ دەرێ. ئێ سالب نۆ کە دێت دەرێ جاران دووی دەکەی دەبتە چەند؟ دەبیتە سالب 18 موجب سێزدەکەش دادەنێینەوە. ئێ ئەو ڕەقەمەی کە لێرە زیادمان کرێ موجب نۆیە ئەوە مانای چیە ئەو زیادکردنە؟ یەعنی ئەوە بووە دووجای تەواو. ئەوجە ئێستا چ دەکەین؟ دەڵێن y یەکسانە بە دوو مادەم ئەو ڕەقەممان لۆ زیاد کرێ یعنی ئەو بۆ دووجای تەواو ئەوە دووجا ڕادەی ناوەڕاست. تەماشاکەن قوتابیان ها موجبە ئەمەش دەکەینە موجب دوو x ە x ەک لێرە ئەوەش نۆیە یعنی سێیەکی دادەنێن چونکە سێ جاران سێ دەکاتە نۆ. ئەوەشیان تەبان نیشانیان جیاوازە کەم دەکرێتەوە دەبیتە سالب پێنج. 18 سێزە لێ بڕوە دەبیتە پێنج بە نیشانەی سالب. ئێ ئەوە هینامانە سەر شێوەی پێوانەی چونکە شێوەی باری پێوانەی دەکاتە ئەی کەوانە x کەمی h توان دوو کەمی کۆ کەی. تەماشاکەن قوتابیان ئەوجە وەرگرتنی خاڵ ئەوە بەس لە بۆی بزانین ئایا لەسەر ئەو شکلەیە یان نا. ئاگادار بن سەری بڕگە هاوتاکەی تەماشاکەنێ تەمان بریتە لە h و k ئەوە شوێنی h ە ئەوەشیان k یەکە. باشە هەر دەستن چ دەکەین ئەو ژمارەی دایمەن کە لەگە x ە ئەوە h ە بەس کە دادەنەی دەردێنی خاڵەکە سەری بڕگە هاوتاکەی دروست دەکەی بە عەکسی نیشانە موجەبە ئەتوو دەکەیە سالب ئەوەش بە نیشانەی خۆی ئەوەی کە لە دەرێ بە نیشانەی خۆی ئەوە k یەکەیە سالب پێنجە ئەمەش دەنووسین سالب پێنج. ئەدی هاوکێشەی تەوار یەکسەر دەڵێن x یەکسانە بە h h ەکە چەند دەرچووە؟ سالب سێ. کەواتە ئەوە سەربرگە هاوتاکەیە و هەروەها ئەوەشیان هاوکێشەی تەوەر. دێینە سەر پرسیارەشکە هەر وەکو ئەو قوتابیان تەمەشاکەنێ مەسەنە بۆ من هەیتمان دەڵێت چ؟ y یەکسانە بە سێ x توان دوو کەمی نۆ x کەمی دوو. ئەم هاوکێشەیە بگۆڕە بۆ سەرباری پێوانی پاشان سەر بڕگە هاوتا و هاوکێشەی تەوەری بڕگە هاوتا بنووسە. هەر دەستم چ دەکەم؟ ئەمە تەبان شێوەی ئەتوو دەبی شێوەی باری پێوانەی بزانی x کەمی h هەمووی توان دوو کۆ کەی. تەماشا دەکەین ئەو شکلە نییە. ئەو شکلە کو دروست دەبی؟ کەوان x توان دوو بە تەواوکردنی دووجا هەر دەستین چ دەکەین؟ دەڵێن y یەکسانە. تەماشا دەکەین ئەگەر تو بتەوێت تەواوکردن دووجا ئەنجام دەی نابی x توان دوو هیچی لە پێش بێ، کەواتە ئەو سێ زیادە سێ بە هاوبەش وەردەگرم، سێ لەوەش وەردەگیرێ، کەواتە سێ بە هاوبەش وەردەگرم x توان دوو دەمینێتەوە کەم نۆیەکەش طبعا نۆش دابەش سێ دەبیتە سێ x. باشە ئەوەشمان نووسی کەوانەکە دادەخەم ئەوەی دەرێ ئەوەی لە دەرێ دەنووسم چونکە لە سێ بە هاوبەش لێ وەرناگیرێت. دێن چ دەکەین؟ تەماشا دەکەین لێرە ژمارەیەک. نەقسە لە بۆ ئەوەی بتە دووجای تەواو، ئەوە دوو ڕادێ، ڕادێ سێم ژمارەیە. لە بۆ ئەوەی بیکەمە دووجای تەواو گۆتمان ڕادەی ناوەڕاست ئەو ژمارەی کە لە پێشە دابەش دوو دەکەم. ئێستا سێ دابەش دوو تەبعەن نابی، سادەش ناکرێت، یەکسەر تواندووی دەکەم. تواندوو دەکاتە چەند؟ دەکاتە نۆ لەسەر چار. دەبی نۆ لەسەر چاری لە بۆ زیاد کەم. کەواتە دەڵێن y یەکسانە بە سێ کەوانە x تواندوو کەمی سێ x چی پێویستە؟ نۆ لەسەر چار. ئی باشە نۆ لە چارمان زیاد کرد، دوای ناقسە نۆ لەسەر چاری دەکەین، ئەوجا ئی دەرەوە ژمارەکەی دەرەوەش ناقسەن دووە. باشە ئێستا چ دەکەین؟ دەڵێن y یەکسانە، ئەمە پێویستمان بە نۆ لەسەر چارە موزە بکە، سالبەکەمان پێویست نیە دەیبەمە دەرەوە، بەڵام ئاگادار بە لە کەوانە دەرهینان هەرچی لە پێش بی ئەتو ئەوی لێ دەدەی. دەڵێم سێ کەوانە x تواندوو کەمی سێ x کۆ نۆ لەسەر چار، ئەو سالب نۆ لە چارە دەیبێنە دەرێ. تەبان کە دێتە دەرێ ئەو سێ جاران دەکە، سێ جاران نۆ دەبیتە 20 و دەبیتە 27 لەسەر چار، سالب دووەکەش هەر لە دەرەیە. باشە ئێستا چی لێ دێتم شای قوتابی؟ مادەم ژمارێکمان لۆ زیاد کە نۆ لە چار کە پێی بوویتە دووجای تەواو، یەکسەر شیتەڵەکەی ئەنجام دەدەین. چ دەکەین؟ دەڵێن ئەو کەوانەی تواندوو تەمەشاکەنێ ڕادەی ناوەڕاست پێشی سالبە، سالبەکەی دادەنێم، x تواندووەکە یەک x ی دەنووسم، نۆ لەسەر چارەکەش ڕەگەکی وەردەگرم کە بریتییە لە سێ لەسەر دوو. ئەوەی دەرەوەش تەبان ئەوە نیشانە وەکوێکە کۆیان دەکەینەوە بنیوەی یەکە. باشە هەر دەستم بنیوەی چارە، ئەوانەش جارانی چاری دەکەم، هەمووی جارانی چاری دەکەم. چارەکە لە بین دەدەم و واروها لەسەریش دەدەم. چی لێ دێتن تەماشا دەبتە سار 27ەکەی دەنووسم لەسەر چار. باشە ئێرەسی چار جاران یەک دەبتە چار، چار جاران دوو دەبیتە هەشت. ئەوجا لە ختوەی داهاتوو قوتابیان تەماشا کەواتە y یەکسانە بە سێ کەوانە x کەمی سێ لەسەر دوو هەمووی توانی دوو. تەماشاکەن ئێرە بنیان یەکسانە، بنەکەی دادەنێمەوە. باشە سەرەوەش نیشانەکان وەکو یەکە کۆ دەکەنەوە، 27 لەگەر هەشتی دەکاتە 35. تەماشا دەکەن ئەوە لەسەر شێوەی باری پێوانەیە، کەوانە تواندوو ئەوە ئێج ئەوە کەی ئەوەش ئەیەکەی پێشی. تەماشاکەن قوتابیان کەواتە سەر برگە هاوتاکە طبعا h و k. باشە ئەوە h ەکەیە بەڵام بە عەکسی نیشانە دادەنێت، سالب ئەتوو دێکەیە موجەب، ئەوەشیان هەر وەکو خۆی یعنی بەبێ دەستکاریکردنی نیشانەکە 35 لەسەر چار دادەنێ، نیشانەکە سالبە سالبی دادەنێ. باش ئێستا ئەوە سەری برگە هاوتاکە دێن ئەو جارە هاوکێشەی تەوەرەکە، هاوکێش تەوەرەکە طبعا x ەکە h ەکە بوویتە چەند ئەتوو، چونکە لەبەرەوەی هاوکێشەی تەوەر ئاگادار بە هاوکێشەی تەوەر دەڵێ x یەکسانە بە h. پێست لە پێشووتر باسمان کرد h ەکەمان بریتە لە سێ لەسەر دوو دەکاتە سێ لەسەر دوو، ئەوە هاوکێشەی تەوەر، ئەوەشان سەری برگە هاوتاکە. ئەوە قوتابیان گەشتە ڕاهێنان لە ڕاهێنانەکان، ئەمە تەبعەن لە زۆربەی پرسیارەکان حلمان کرد، ئەو دوو پرسیارش حل دەکەین. تەماشا دەڵێت ژمارە بۆ بڕە دووجاکان زیاد بکە بۆ ئەوەی ببیتە دووجای تەواو. تەبعەن ئەوە دابەشی دووی دەکەی، دابەش دوو دەکەی دەبتە چەند؟ دابەش نابی، سادەش ناکرێت، یەکسەر توان دوو دەبتە چەند؟ دەبتە 25 لەسەر چار. کەواتە ئەو بڕە پێویستی بە چەندە هەتا بتە دووجای تەواو؟ پێویستی بە 25 لەسەر چاریە دەبتە دووجای تەواو. ئەوەشیان دابەش دوو، چاردە دابەش دوو دەکات چەند؟ دەکات حەفت. یەکسەر توان دوو دەکەی دەبتە چەند؟ دەبتە 49. کەواتە ئەو بڕە دووجایە پێویستی بە چەندی هەتا بتە دووجای تەواو؟ پێویستی بە 49ە. بە هیوای سوود بە ئێوەی خۆشەویست.